خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت، ئەچینە کۆتا تەوەری پرۆگرامی ئەمڕۆ ڕۆژێکی نوێ. لە کۆتا تەوەرماندا باس لە پاڵەوانەتی کراوەی عێراق ئەکەین بۆ وەرزشی تایکواندۆ کە بەڕێوە دەچێت. خانەی تایکواندۆی سلێمانی توانیویەتی بەشدار بێت لەو پاڵەوانەتی و پلەی یەکەم و دووەم و سێیەمی پاڵەوانەتیەکە بەدەست بهێنێت. ئێمە ئەمڕۆ میوانداری چوار یاریزانی تایکواندۆمان کردووە تاوەکو زانیاری زیاتر وەربگرین و هەر چواریان لە ستۆدیۆی ڕۆژێکی نوێدا میوانن و باس زیاتر لە پاڵەوانتیەکان و باس لەوەش ئەکەم بزانین لە کەیەکەوە دەستیان بەو یاریە کردووە. میوانەکانمان خاتوو ڤەنیسا هەرێم و کاک ئەنەس بڕیار و کاک ئارمەند مەریوان و کاک پێشوا زورار. سڵاوتان لێ بێت و بەخێر بێن. بەخێر بێن. بێشوە شێران وەنیە ئێوە؟ باشە با لە ڤەنیساوە. با لە ڤەنیساوە دەست پێ بکەین. ڤەنیسا خۆت بناسێنە و بزانین لە کەیەکەوە دەستت بەم یاریە کردووە؟ پێش هەموو شتێ سپاس بۆ کەناڵە جوانەکەتان کە ئێمەتان بانگهێشت کردووە. من ناوم ڤەنیسا هەرێمە. دایک و باوکم ئەرکێکی زۆریان لەگەڵا کێشاوم بۆ یاریە و زۆر سپاسی مامۆستا شوانەش ئەکەم. من کە چووم بۆ سێ جار بەشداری بتوڵاتم کردووە، جارێک لە هەولێر سێیەم بووم، جارێک چووم نەتیجەم نەبوو بەس ئەم جارەیان بە پلەی یەکەمیم هێنایە. ئەگەر ئەگەر پاڵەوانێتیمان نەبێ بچین بۆ نەچین بۆ وڵاتان بۆ بەغدا و شوێنە خۆی تەمریناکەمان سێ شەو دەست پێ ئەکا. یانی سێ شەو تەمرینمان هەیە بەس ئەو کاتانەی کە بتوڵاتمان هەیە تەمرینەکان چڕەکەینەوە هەموو شەوێ ئەچین ئیتر مامۆستا شوانش زۆر ئەرکمان لەگەڵا کێشە زۆر ئەزێتە کێشە لەگەڵمانە. ئەی بژیت دەست خۆش. مایکەکە بەی بە ئەنەس، ئەنەس پێمان بڵێ تۆ لە کەیەوە بەشداریت لەم وەرزشەیا کردووە و باسێکی پاڵەوانێتێکمان بۆ بکەی کە بەشدار بوون تیایا. پێشەکی سپاسی کەناڵەکەتان ئەکەم بۆم باگێشە جوانە من ناوم ئەنەس بڕیارە. یاریزانی تایکواندۆم لە خانەی تایکواندۆی سلێمانی بە سەرپەرشتی مامۆستا شوانە تایکواندۆکەم. من ماوەی 2 ساڵە تایکواندۆکەم، ئەمە یەکەم جارمە بەشداری بتوڵاکەم، بتوڵەی ئێراق. بەڵێ. بتوڵەی ئێراق کە توانیم پلەی دووەم بەدەست بهێنم و زۆر سپاسی نادی زانکۆی سلێمانیش ئەکەم کە پاڵپشتی کردین و هەروەها سپاسی دایک و باوکیشم ئەکەم کە زۆر یارمەتی منیان ناوە. زۆر باشە کاک ئارمان تۆش خۆ بناسێنە. من دەستخۆشی کەناڵەکەتان ئەکەم کە هەموو جارێ ئاوا ئاوەدانی کەنەوە. زۆر سپاس. من ناوم ئارمان مەروانە، تەمەنم 13 ساڵە، خوێندکاری تایکەندۆی سلێمانیم. چوومەوە بەغا و توانیمە پلەی سێیەم بەدەست بێنم. دەستخۆشی یانەی زانکۆ ئەکەین کە پاڵپشتی کردوین. دەستخۆشی لە مامۆستا شوان و دایک و باوکم بکەم کە یارمەتیەکی زۆری داوین. دەست خۆش. بچینە لای پێشواز. پێشواز تۆ چەند جار بەشداریت کردووە لە پاڵەوانەتیەکانا و ئەم جارەیان کە بەشدار بووی پلەی چەنەمە بەدەست هێنا؟ سەرەتا سڵاو، من ناوم پێشوازە لە خانەی تایکواندۆی سلێمانی تەمرین ئەکەم، دەستخۆشی لە کەناڵەکەتان کەناڵی کورسات ئەکەم کە بانگێشتی ئێمەیان کردووە و دەستخۆشیش لە نادی زانکۆ ئەکەم کە ئێمە پاڵپشتیەکی زۆری ئێمەیان کردووە. من توان. دوو جار چووم بۆ بەغا، جارێکیان پلەی دووەم بەدەستهێنا، ئەمجارەش ئیش لە خوا بەزیابێ پلەی سێیەمم بەدەستهێناوە. زۆر سپاسی مامۆستا شوان ئەکەم کە پاڵپشتییەکی زۆرمانە، زۆر وە زۆر سپاسی دایک و باوکیشم ئەکەم کە پاڵپشتییەکی زۆری منن. دەست خۆش. ڤەنیسا ئەمەی کە بەدەست منەوە ئێمە بڕوانامەکەی تۆیە کە پلەی یەکەمە بەدەستهێناوە لەم پاڵەوانێتیەیە. پاڵەوانێتیەکە تا بۆ ئێوە تا چەند قورس بوو بەشداریکردنتان و کێی تر بوون ئەوانەی کە بەشدار بوون لەگەڵ ئێوەیا؟ 50 یانە بەشدار بوون، یاریزانەکان 150 بوون. ئەگەر بتوڵاتمان هەیە زۆر خۆمان هیلاکەکەین بۆی پلەی یەکەمی بەدەست بێنین. بەڵێ زۆر باشە. ئینجا ڕەوەند ئێمە هەمیشە ئەڵێین ئەگەر مناڵ لە هەرچ تەمەنێکا بێ کاتێک کە حەز و خولیایەکی هەیە ئەگەر پاڵپشتی خێزانەکەی نەبێ وەکو هەموویان خۆیان لێرە ئاماژەیان بەوە کرد لەوەی کە دایک و باوکیان ئەرکێکی زۆر زۆریان لەگەڵا ئەکێشێت بۆ ئەوەی کە بتوانن ئەم پاڵەوانتیانە بەشدار بن بتوان پلەیەکی باشیش بەدەست بێن لەگەڵ لەگەڵ ئەوەشدا ئەو یانەی کە ئێوە تیایا بەشدارن مامۆستا شوان کە ئێوە ئاماژەتان پێکرد ئێمە جێی دەستخۆشی لێ ئەکەین لێرەوە کە توانیوێتی چوار یاریزان پێ بگەیەنێ کە بتوان پلەی یەکەم و دووەم و سێیەم بەدەست بهێنن جا ڕۆن لەگەڵەوە هەریەکەیان جوڵەیەکی تایبەتیان بۆ ئێمە ئامادە کردووە ئەیانەوێ نمایشێکمان بۆ بکەن باشە با لە ڤەنیساوە دەست پێ بکەین. ڤەنیسا جوڵە تایبەتەکەی تۆ کە پێشکەشمانەکەی هەر جوڵەیەکتان ناوێکی تایبەتی هەیە ئەم جوڵەی کە پێشکەشمانەکەی ناوی چیە گەر مایکەکەت بەدەستەوە بێت پێمان بڵێیت؟ فەتحی لار پێڵم فەتحی کچان. باشە دەست خۆش مایکەکە. ئەمە تایبەتە بە کچان؟ دەست زۆر باشە با نمایشەکە ببینین. چیتە ئەوێ ئەفەندم؟ چیتە ئەوێوە؟ زۆر باشە. باشە دەست خۆش. ئەنەس تۆ بە مایکەکە پێم بڵێیت ئەو جوڵەی کە تۆ پێشکەشمانەکەیت جوڵەکەی تۆ چییە؟ باشە ئێوە هەنێک جوڵەتان هەیە کە ئێستا ناتوانیت بیکەیت پێم بڵێیت بۆچی ناتوانانی ئەم جوڵانە بکەیت؟ لەبەرئەوەی ئەو جوڵانە پێویستی بە خۆ گەرم کردنە ئەگەر خۆشت گەرم نەکەی ئەگەرێ دەرچوونی قاچ هەیە و تووشی موسابیە بی. باشە بەس ئەم جوڵانەی کە ئێستا ئەنجامی ئەیەن ئەم جوڵانە جوڵەی سەرەتایین و گرفتێک دروست ناکەن باشە جوڵەکەی تۆ فەرموو. دەست خۆش دەست خۆش دەست خۆش ئارمەند ئەم جوڵەیە مایکل مێسا پێڵێن فەتح. باشە فەرموو. فەرموو. پێشواز تۆش خۆ حازر کە بۆ جوڵەی دوایەوە. زۆر باش جا کاک ئارمان بۆمان دووبارە کەیتەوە ڕووبکەیتە کامێرا ئەمجارە دەست خۆش. دەستەکانە دەست خۆش. پێشواز تۆ جوڵەکەی خۆتمان پێ بڵێیت و پێ وترێت دۆلیۆ. زۆر باشە فەرموو. زۆر باشە دەستان خۆش بەنیسا ئێوە ئەم جوڵانە کە فێری ئەبن لەوەی کە ئەمە هێز و توانای ئێوە دەرەخات تا چەند کاتێک کە فێری ئەم جوڵانە ئەکرێن پێشتان وترێ ئێوە لە دەرەوە ناتوان ئەو جوڵانە بەکار بهێنن ئەگەر لە کاتی گونجاوی خۆیان نەبێت یاخود لەو شوێنەی کە ئێوە یاریەکە ئەنجام ئەیەن. پێش ئەوەی کە دەست بکەی بە یاری بچی بۆ قاعە ئەو تەمرینانە ناکەیت هەر تەمرینی ئاسایی ئەکەی ئینجا کە بۆ نە پشتێنەکە و بەرز بۆ ئیتر ئینجا دەست ئەکەی بۆ تەمرینانە. باشە پشتێنەکەی ئێوە ئێستا چییە؟ ڕەش. پشتێنی ڕەشە. بەڵێ. ئێوە بێ چۆشێرانن وایە؟ بەڵێ. باشە ئەنەس پێم بڵێیت ئەم وەرزشە و ڕاهێنانەکانی کە ئەنجامی ئەیەن پێویستی لە هەفتەیەکا پێویستی بە چەند ڕۆژ هەیە کە ئێوە بچنە یانەکەی خۆتان و ڕاهێنان ئەنجام بەن؟ ئەگەر بۆ هەر ئاسایی تەمرینی ئاسایی بێ پێویستە لە هەفتەیەکا سێ ڕۆژ بچی ئەگەر خۆمان بۆ بتوڵە ئامادە بکەین دەبین دوو مانگ هەموو هەفتەکە بڕۆین. دوو مانگ ئەبێ هەموو هەفتەکە بڕۆن. باشە ئەگەر لە ڕۆژانی ئاسایی ئەگەر بتوڵە لە پێشتان نەبێت؟ سێ ڕۆژە. لە هەفتەیەکا سێ ڕۆژ ئەچن. زۆر باشە ئارمەند ئەسە تۆ تەمەنێکی بچووکت هەیە بەتەمای لەسەر ئەم وەرزشکردنە بەردەوام بی لە داهاتوودا هەموو پشتوێنەکانی تیش ببریت و لە پاڵەوانتی زۆر زۆر گەورەیە بەشداری بکەیت؟ بەڵێ. زۆر باشە گەر پێمان بڵێ تۆ ئێستا خوێندکاریشی چۆن کاتەکانت گونجاندووە؟ ئێمە بە ڕۆژ ئەچین بۆ مەکتەب بە شەویش دوو کاژمێر ئەچین بۆ تایکاندۆ. زۆر باشە. پێشواز لە قۆناغی چەنی لە قوتابخانە؟ حەوت. لە قۆناغی حەوتی. زۆر باشە. ڕێ لە سەعیەکانە ناگرێ؟ نەخێر کاتمان بۆ داڕشتووە. کاتت بۆ ئەوە داناوە کاتیشت بۆ ئەوە داناوە. بەڵێ. زۆر باشە. نزیکە لە ماڵی خۆتان یانەکە؟ بەڵێ. بژیت. باشە پێشواز پێم بڵێیت پاڵەوانێتی دیکە هەیە کە لە بەردەمتانا بێت یان لە ئایندەیەکی نزیکە لە ئەو پاڵەوانێتیەشا بەشدار بن؟ ئیشەڵا بەس جارێ نا. تا ئێستا نییە. ئەنەس باسی پاڵەوانێتیەکە کرد ئەو پاڵەوانێتیە چیە بوو کە بەنیازن بەشدار بن؟ ئەو بتوڵەیە تەنها بۆ یەکەم و دووەمەکانە. باشە. کە بەر یاریزانەکان ئەکەوێتەوە کە سێ یاریزان سێ یاریزانی یەکەم و دووەم و سێیەم بەر یەک ئەکەوێتەوە لەو پاڵەوانێتیە. بەڵێ. لەسەر مەدالیای. باشە کەواتە ئێوە کێ بەشدارە بێت لەم بتوڵەیە؟ من و ئەو. تۆ و ڤەنیسا بەشدارە بن. ڤەنیسا ئەو یاریانەی کە ئەنجامی ئەیەن تۆ وەکو کچێک کە لەوێ بەشداریت جوڵەکان جیاوازن لەگەڵ کوڕەکانە؟ نا نا هەر وەکو خۆیەتی جوڵەکە. هەر وەکو خۆیەتی بەڵام کە تۆ جوڵەکەو بۆ کردین وتی ئەمەیان فەتحی کچانە کەواتە جیاوازی هەیە یان تەنها ناوەکەیە لەوەی کە ئەمە هی کچانە و ئەوە هی کوڕانە؟ بەس ئەوەی تیا جیاواز بێ. ئەوانی تر هەمووی وەکو یەکە جوڵەکان ئەتوانن بەیەکیشەوە جوڵەکان بکەن کێشەی نییە. باشە بۆ تۆ قورس نییە وەکو کچێک بەشداریت لەگەڵیانە؟ نا. هیچ گرفتێکت بۆ دروست نەبووە؟ نا. چەند ڕۆژ مانەوە لە ئەو بتوڵەی کە چوون بۆ لە بەوەی بەغا؟ پێنج سێ بوو. سێ ڕۆژ مانەوە؟ باشە مامۆستاکەشتان لەگەڵتانە؟ بەڵێ. هات بۆ بتوڵەکە؟ بەڵێ. زۆر باشە. ئەنەس وەکو خۆ ئامادەکردن بۆ بتوڵەکە باستان لەوە کرد کە دوو مانگ پێش ئەوە پێویستان بەوەیە کە ڕۆژانە و بەشدار بن و ڕاهێنانەکان ئەنجام بەن. بۆ ئەم بتوڵەی کە چوون بەشدار بوون تیایا دوو مانگ ئێوە ڕاهێنانتان کردووە باشە کە چوون ئەوێ ئەو سێ ڕۆژەی لەوێ مانەوە لە ڕاهێنان بەردەوام بوون یان پێویست بە ڕاهێنان ناکات؟ پێویست بە ڕاهێنان ناکات چونکە ئێمە لەو دوو مانگەیا زۆر خۆمان هیلاک کردبوو ئەو سێ ڕۆژەش ئیتر ئەبوایە ئیسراحەت بین بۆی تووشی تەشەنوجات نەبین لە بتوڵەکەیا و ئیتر ئاوا لە بتوڵەکەیا نەتوانین یاریکەی موشکیلەیە. بەڵێ. زۆر باشە ئەرمەند کاتێک کە چوون بۆ پاڵەوانیەکە ئەوانی تریش کە تیایا بەشدار بوون تا چەند توانیتان ببن بە هاوڕێ لەگەڵ ئەو یاریزانانی دیکەدا کە لەوێ بەشدار بوون؟ ئێمە هەموومان بۆ خۆمان دانیشین حەقمان نیە بەسەر کەسەوە بدانیشین ئەوان بۆ خۆیان هەر کەسە و یانەیەک لە هەر کەسە لەسەر یەک شوێن دانیشێ و ئێمە بە خۆمان لە شوێنێک دانیشین. دەستان خۆش بێ پێشواز پێمان بڵێی بڕیارت داوە کە ئەم وەرزشە تاکو گەورە بوونت لەگەڵ تا بمێنێتەوە و بەردەوامی پێ بیت؟ بەڵێ. هەر بەردەوام بی؟ بەڵێ. تاکو پشتێنی؟ کۆتا پشتێن چییە؟ بەدانە. باشە ئیتر تاکو ئەو ئاستە ئەڕۆیت؟ بەڵێ. ئای بژیت. دەستان خۆش بێت ئێمە زۆر خۆشحاڵ بووین لەگەڵ ئێوەیا هیوای بەردەوامی و هیوادارین لە بتوڵەکەی داهاتووە ئەنەس و ڤەنیسا کە بەشدارە بن تیایا بە هەمان شێوە بەرنامەتان بۆ بکەین پرۆگرامتان بۆ بکەین و پلەی یەکەم بەدەست بێنن. باشە بە هیوای بەردەوامی دەستان خۆش بێ ئێمە زۆر دەست خۆشی لە مامۆستاکانت و لە دایک و باوکیشتان ئەکەین بۆی کە توانیویانە ئێوە پێ بگەیەنن. دەستان خۆش بێ. دەستان خۆش بێت.